ماوەی چەند ڕۆژەکە لێدوانێکی وەزیری گەاندندنی عێراقی هوی ئامیاسری سەبارەت بە هەرزانکردنی کارتی مۆبایل دەنگدانەوەی لێککەوتۆ بۆتە مژار لە ئەم لە عراق لە هەم، هەم لە هەرمی کوردستانیش خەڵک داواکە یعنی لە عێراقا ئەمە دەست خۆژی لێکراوە ئەم هەنگاوی وەزیری گیاندنی عێراقیی و لە هەرێمی کوردستانیش داوا ئاکرێکە بامان شێوە وەزیری گاندنی عێراقیش و وەزارەتی گواستنەوەی گواستنەوە گەاندندنی هەرمی کوردستانیش هەمان هەنگاو بنێ کارتی مۆبایل هەرزانکە بەڵام وەزیری گواستنەوە گاندندنی هەرێمی کوردستان بە ڕووداوی گوت بڕیاری هەرزانکردنی کارتی مۆبایل لە هەرێمی کوردستانە و نادرێ پەیوەندی بەوانەوە نییە ئەمە بڕیارەکە پەیوەندی بە بەغداوە هەیە ئەوان لە ساڵی ۹ەوە داوایان لە بەغدا کردووە کە ئەو لە ١بی باجێ خراوەتە سەر کارتی مۆبایل لا ببرێ گەر لانابرێ ئەوە داهاتی زیادەی کارتەکە بۆ هەرێمی کوردستان بگەڕێتەوە بۆ موچۆ خەرجی هەرمی کوردستان ناوی بکرێن. دەڵێ ڕاست نییە قەڵکی هەرێمی کوردستان باجگوبدات و داهاتەکەی بچێتەوە بەغدا مەبستی باجەکە ئەم مەسەەن کارتێکی 5 بە شەکە یا بە٢ەکە ئەوەی ئەمە زیاد کراوە لەبرانم بچخراوە تا سەرکە کۆمپارانیەکانی مۆبایل کۆڕک تلییکۆم و ئاسیسی و زەین ئەم زیادکردە باجیانخرراوەە سەر ئەمان کارتەکان نرقی کارتییان زیاد کردووە. باجەکەی لێرە نادرێ پارەکە هەمووچێتۆ بۆ باغا کارتی موبایلل وە کۆپانیەکانی مۆبایلل کاواتە زەین و ئاسیا و کۆراک گرێبستیان لە بەغدایە. ئەمگرێبەە هیچ پەیوەندەکی بە حکووبەتی هەێمی کوردستان نیە و ئەم

سەرۆگۆ زیران پێشنیار کرا چەسپێنرا لە قانونی موازنەی ساڵی 2015دا وە ساڵ بە ساڵ نوێ دەکراوە ئەم بابەتە جارێکی دیکە من جەختی لەسەر دەکەمەوە لە ڕێ وودااو هیچ پەیوەندەکی بە حکووبەتی هەروی کوردستانیە لەگەڵ دەسپ پێکردنی کارەکانمان لە وەزارتی گواستنەوە گەیاندر لە دەسای ۹ەوە یەکێک لە پێشنینەی کارە کارمنەوە بوو کە نووسرایکمان ئاراستەی وەزارەتی اتتصاڵاتی بخدا کرد و؟ لە بۆ سیMC من نرد کە داوامان کرد ئەم ڕێژەی بیست لە سادا نمینێ وەکوو بار قورسییەک لەسەر هاوڵاتیانی کوردستان هەروەها عراق بەڵام ئەگەربیینێ دەبی ئەم بست لە صددێککە هاوڵاتیانی کوردستان دەدەن بگەڕێتەوە خەزیینەی کوردستان تاکو بتوانین لە خزمتی خەڵکی کوردستان بابەتی موچا چ بۆ بابی قێتاوی جاادەکان چ لە بەرباابەتی کڕینی دەمانند بەکاری بینین نەک خلتي كردستان بيزلص هذا كي بدن و خزيني بغدا و بغداش